دەنگی خۆش و ڕەنگی خۆش ئاهەنگی خۆش بانگی هەڵهێنابوو جەرگ و دڵفرۆش بێنە پێشەو دڵ بە هەرزانە وەرە هەر کە نەیسێنێ پەشیمانە وەرە ئەم دڵە پڕ خوێنە وێنەی سوورە گوڵ تازەیە بابی کەباب و جەرگ و دڵ کیژە کوردێکی بە ناز و چاو کەژاڵ ناسک و خونچیلە وەک ئەسکی خەیاڵ هات و ڕابرد و هەمیسان هاتەوە بە نگاهێکی بە ناز و ماتەوە ڕوو لە ڕوو وەستا و بە گەرمی چەرخی چاو دڵفرۆشی خستە کێژی دڵکەڕاو بەربەیانی گەرم و نەرم و ڕێک و پێک پرسی ئەم دڵتە چەندە کیلوێک دڵفرۆشی دڵ لە دەستا مات و مەنگ نەرم و ئەسپایی لە ژێر لچ هاتە دەنگ دڵ بە کیلۆ نافرۆشم دانەیە دانەکەیش پێشکەش بە ئەو چاوانەیە کچ بە نوکی پەنجە کەوتە گیانی دڵ ژێر و ڕوو هەر تێکی دا و شێوانی دڵ نوکی پەنجەی زۆر بە ئاسپایی و نەرم چوار دڵی هێناوە دەر خوێنین و گەرم پێوت هانێ ئەم چوارەم بۆ بەسە بیبەمەوە هەر یەک دڵی بۆ یەک کەسە دڵفرۆشی دڵ نەماوی تازە لاو دڵ بە تاڵان چووی هەژار و دڵ نەماو سێ دڵی بۆ خستە نێو دەڵقێکی ڕەش پێوت هانێ بیبەوە چاو شیرینی گەش کچ بە گۆشەی چاو دڵانی هەم ژمارد تووڕە پێوت من چوارم هەڵبژارد کوڕ وتی هەر وایە دنیا و دینەکەم سێت لە دەستم سەند و یەک لە سینەکەم تا بەیانی بیژمێری چاو خومار هەر چوارە و هەر چوارە و هەر چوار.